زۆر نەو کەسایەتیانەی کە لەگەڵ چوونە تەمەنیشان هەمیشە توانیویانە کە خزمەت با بوارەکەی خۆیان بکەن. یەکێک لەو کەسایەتیانەی کە هەمیشە ناوێکی جوان و قەڵەمێکی بەدرشت و جوانی هەیە لەنێو ئەدەبیاتی کوردییە، ئەویش مامۆستا عەبدولکریم شێخانیە. بێگومان هەریەک لێ مازانین جگەلەوەی کە نووسەرە و هەروەها شاعیرە و یەکێکە لە زمانزان و کوردیزانە دیارەکان کە توانیوێتی چەندین کتێبی ناوازە لە چەندین ساڵی رابردوو تاوەکو ئێستا بەبێ دابڕان وەرگێڕێتە سەر زمانی کوردی و چەندین کتێبیش بە پێچەوانەوە وەرگێڕێتە سەر زمانەکانی جیهانی. دیارێکی کە لەو کەسایەتیانی کە هەم لە بوارەکانی زمان و هەروەها لە بوارەکانی سیاسەت و هەروەها کۆمەڵایەتی و ڕۆشنبیریشا بێگومان قەڵەمێکی دیارە، و یەکێک لەو ناوەندانەی کە ساڵانە خەڵاتی خۆی ئەبەخشێت بە یەکێک لەو کەسایەتیانەی کە توانیوێتی بە درێژایی تەمەنی خۆی خزمەت بە بواری ئەدەبیات و زمانەوانی کوردی بکات، ئەویش چاپخانەی کارۆیە. دیارە بۆ ئەمساڵ وەرزی سێهەمی بەڕێوە چێت و لە مەراسیمەکەیە دیارە خەڵات ئەبەخشێتە مامۆستای گەورە مامۆستا عەبدولکریم شێخانی. چاپخانەی کارۆ لە سلێمانی لەوەرزی سێهەمی بەخشینی خەڵاتەکانیدا و لە ساڵیادی دامەزراندنی چاپخانەکەدا خەڵاتی کارۆ بەخشێتە مامۆستا عەبدولکریم شێخانی. خەڵاتی کارۆ بەم زووانە لە مەراسیمێکی شایستەدا دەبەخشێتە مامۆستا عەبدولکریم شێخانی لە بەرامبەر بە وەرگێڕانی ڕۆمانی کچۆڵەیەکی هەڵگیراوی چیرۆکنووس و ڕۆماننووسی میسری محەممەد عەبدولحەلیم عەبدوڵڵا. لە مەراسیمەکەدا چاپێکی نوێی ڕۆمانەکەش بە تیراژی 500 دانە بە دیاری بەخشێتە مامۆستا عەبدولکریم شێخانی لەگەڵ بەخشینی خەڵاتێک کە لەلایەن هونەرمەندی پێکەرتاش چێنەر نەزارەوە دروسەکرێت.